باش ئەوەی لە مانگی ڕابردوودا کۆمپانیایەکی تایبەت بە پەخشکردنی زیادر لە 80 کەناڵی ئاسمانی دیجیتاڵ و شارەکانی هەرێمی کوردستان پەخشی خۆی گەیاندە باژێری کەلاری ناوەندی داری گرمیان بۆ هۆی گرانی ئامێری پەخشەکەوە ڕێگری لە دانانی کرا. سەرنجام لایەنی حکومی لەگەڵ کۆمپانیەکەدا ڕێکەوتووە. ئەوەش مایەی نیگەرانی هەندێک لە چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیە. ئەو کەیسە مزادێکی زۆری تێکەڵ بوو، هەم لەلایەن لایەنی حکومی هەم لایەن کۆمپانیاکەشەوە. ئێمە لەسەرتاوە زۆر گرنگ بوو بەلامانەوە لەسەر داوای کۆمەڵی گەنجی کەلار کە لێرە گرانفرۆشی نەکرێەوە دانانی ئەو تۆڕەی کەناڵ ناوخۆیەکان لەسەر حسابی هاوڵاتیان نەبێ چووینە ناو کەیسەوە. دواتر بۆمان دەرکەوت بەداخەوە بەهۆی ئەو پەیوەندیانەی کە کۆمپانیاکە و کۆمپانیا بریکارەکەشی هەیەنە لەم شارەیەوە لەگەڵ ناوەندی جیاجیایە ئێمە ناتوانین خزمەتێک خەڵک لەوە بکەین. لەلایەکەوە جۆرێک لە مزایەدە بەسەر ئیداراتەوە کرا بۆ ئیمزا کۆکرایە و تۆڕەکە بکرێتەوە. ئەوانە لەلاکەی تریشەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان گلەییان هەبوو لەو گرانکردنە. قەیمقامی باژێری کەلاری ناوەندی ئیداری گرمیان ئاماژە بەوە دەکا کە ئەوان بە هۆکاری کۆکردنەوەی واژوو لەلایەن گەنجانەوە ڕێگەیان داوە ئەو کۆمپانیای دەست بە پەخشکردنی کەناڵەکان بکا. ڕۆژنامەنووسێکیش لەو ڕۆوە داواکاری هەیە. ئێمە سەرەتا ئەم کۆمپانیای قەرار بوو 100 دلار نزیکەی 100 دلار بۆ بەشداربووەکانی ڕازی بێت، بەڵام دوای ئێمە نەتیجە چەند کۆبوونەوەی کردمان 70 دلار. 70 دلارەکەشمان ڕاگرت، بەڵام کۆمەڵی بەرزشوانان و خەڵکی گەنجی ئەم سنوورە و ئەوانە هاتن نزیکەی باژووی 1500 ناو 2000 ناو مالایە داواکەن بەو سارە ڕازین. ئێمەش لەسەر خواستی ئەوان و داوای خەڵک ڕازی بوون بەوەی بکە، بەڵام مەرزمان دانە مەرزەکان ئەوە بوو ئەگەر لە شارەکانی تر بەو سیستەمە ئێرە کەلارە لە 70 دلار کەمتر بێ ئەبێ خەرەبووی خەڵکی کرار بکاتەوە. دیارە کەناڵە لۆکاڵی و مەحەلیەکان زەروریەتێکە لە سەرجەم ناوچەکانە هاوڵاتیان گرنگی زیاتری پێدەن بە تایبەت کەناڵی وەرچی لەم ڕۆژەدا بینەرێکی زۆری هەیە بە تایبەت چینی گەنجان و لە سنووری گەرمیانیش ئەم کۆمپانیای لە ئێستادا هاتووە. نرخی ئامێرەکەی ئەتوانین بڵین بۆ ئەم بارودۆخەی کوردستان کە پێدا تێپەڕ دەبێت زۆرە 70 دلار، بەڵام دەتوانن ئەو ئەغدەی ئەو بەڵێنەی کە داویانە ئەتوانن گرێبەستێک لە نێوان دیانە بکرێت و ئەمە بۆ هەمیشەی بێ نەک تەنها بۆ ساڵێک. دانانی پەخشی 80 کەناڵی دیجیتاڵ و کەناڵی ناوخۆیی شارەکانی دیکەی هەرێمی کوردستان لە باژێری کەلاری ناوەندی داری گرمیان لە کاتێکدایە کە هاوڵاتیانی و دەڤەرە بەخشی لۆکاڵی کەناڵی ئازادی حزبی شیووعی کوردستان و کەناڵی ئایندەی تەلەڤیزیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان دەبینن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.